پێوێژدا شۆفێرانی هەڵەکانی ناوشار و دەرەوەی شاری کەرکووک لە ڕێگەی کەژاوەیەکەوە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 دەربڕی و بەڵێنیان دووپات کردەوە دەنگیان تەنها بۆ لیستی 266ی یەکێتی دەبێت. میخوەری ئیمام قاسم و ڕەحیماوە گوڵیان بەسەر شۆفێران و هاوڵاتیاندا دابەش کرد. لە قەزای داقوقیش بە ئامادەبوونی لێپرساوی میحوەری پێنج کۆبوونەوەیەکی جەماوەری ڕێکخراو ئامادەبووان پاڵپشتی خۆیان بۆ لیستی 266 دووپات کردەوە. بامەبەستی پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان، شۆفێرانی هەڵەکانی ناوشار و دەرەوەی کەرکووک بە هاوکاری سەندیکای شۆفێران بە شێوازی خۆیان و لە ڕێگەی کەژاوەیەکەوە پشتیوانی خۆیان دەربڕی بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی. هاوکات لەلایەن لێپرساوی میحوەری دوو ئیمام قاسم و مامۆستا عەزیز لێپرساوی میحوەری ڕەحیماوە و ژمارەیەک لە کاندیدان و ئەندامانی میحوەرەکانەوە گوڵ دابەش کرا بەسەر شۆفێران و هاوڵاتیان. بەڕاستی ئەوەی ئێمە لە هاوڵاتیانی کەرکووک لە براو خوشکە خۆشەویستەکانمانی کەرکووک ئەمڕۆ ئەم ڕێڕەوە بە ئۆتۆمبیلە جوانانەی کە کاسبکاران و خاوەن پیشەوەران و بەڕاستی خاوەن سەیارەکان کردویانە خۆیان کردویانە مە موبادەرەیەکی زۆر جوانیێوانە کە هەموو سەیارەکانیان کردۆتە ئاڵاو واڵای سەوز و وێنەکانی جەنابی ئیمام جەلال. ئەمە کەمترین شتە ئێمە بە گوڵ پێشوازیان لێ پشتیوانی خۆمان بۆ لیستی 266 ئەخواتین بۆ جەنابی کاک دکتۆری بەڕێز ئینجا سەرۆکی گەورەمان مام جەلال تالەبانی هەموومان بە فیدای یەکێتی من بە نسبەت خۆم و خۆم تاقانە منالەک شمەیە تاقانە ئەیکەمە قوربان یەکێتی نیشتیمانی کوردستان. زۆر خۆشحاڵم کە بانگێشە بۆ حیزبەکەی خۆمانەکەین ئێمە وەکو کاسبکارانی هێڵی کەرکووک هەولێر زۆر بە خۆشحاڵیەوە هاتوینەتە سەر زادا بانگێشە بۆ حیزبەکەی خۆمانەکەین. لەلایەکی دیکەەوە بە ئامادەبوونی وەستا ڕەسوول لێپرساوی میحوەری دوو ئیمام قاسم و ئالا تالەبانی کاندیدی ژمارە دووی لیستی 266 بنکەیەکی بانگەشەی هەڵبژاردن لە گەڕەکی بارودخانە کرایەوە. من وە کوڕی یەکێتی وە کوڕی مامەژیان وەک هاوڵاتیەکی دڵسۆزی یەکێتی ماڵەکەی خۆم کردوت بەخشیوە بەو کاندیدە بەڕێزانە بەو دەنگە بەو لیستی 266 وای سەرکەوتنیان بۆ دەخوازم خوێنم جیانم فیدایە بۆ مام جەلال. لە قەزای داقوقیش بۆ پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی و بە ئامادەبوونی ڕەوەند مەلا مەحموود لێپرساوی میحوەری پێنجی داقوق کۆبوونەوەیەکی جەماوەری لەگەڵ لاوانی ناوچەی هەفتەقار ساسکراو. تێیدا لێپرساوی میحوەر جەختی لەسەر گرنگی هەڵبژاردن کردەوە و داوەشی لە ئامادەبووان کرد لە ڕۆژی دەنگداندا بە گروتینەوە ڕووبکەنە سندوقەکانی دەنگدان و لیستە سەوزەکەی مام جەلال سەر بخەن. گەنجانی ئەم گوندانە بەڕاستی هەموویان خەڵکی دڵسۆز و خەڵکی دڵگەرمن و هەموویان لە بانگێشەی هەڵبژاردن حملەی باشیان کردووە و هەموویان وەعدی ئەوادەن زۆر بە گەرمی بەشداری هەڵبژاردن بکەن و کار بکەن بۆ لیستی 266 لیستی هەواڵ مام جەلال. لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لیستی سەرجەم چوونی توێژەکان و هەر لەبەر ئەوەشە کە هەمووان بە جۆش و خرۆشەوە پاڵپشتی لەو لیستە و کاندیدەکانی دەکەن. هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک.